پاش نووسینەوەی دەستووری عێراق لە سەروبەندی پێکهێنانی هەموو حکوومەتێکدا، کورد جێبەجێکردنی ماددەی 140 و یەکلاکردنەوەی دۆخی ناوچە دابڕێنراوەکانی دەکرد بە مەرجی بەشداریکردن. بەوتەی خەڵک ململانێکانی ئێستای نێوان پارتی و یەکێتی لەم ناوچانەدا کارێکی کردووە کە داواکارییەکانی کورد تەنها لە چوارچێوەی دروشمدا بمێنێتەوە، بەڵکو لەوەش زیاتر پرسی خاک گۆڕدراوە بۆ دەستکەوتی حزبی. کەسانێکی تیا نیە دڵسۆزی خەک کوردەکەی بن بلێ کاکە بۆم بۆم مەنسەب با ئەم گەلە نەفەوتێ بۆ مەنسەب با یان بۆ مەنسەب یان بۆ بازرگانی یان بۆ ئیش با ئەم خەلکە وای لێ نەیە نا هەمووی چاوەڕێی مەنسەب و کورسیەتی. لەبری یەکڕیزی و دروستکردنی بەرەیەکی هاوبەشی کوردی، ئێستا لە بەغدا شەش فراکسیۆنی کوردی بە شەش دیدگا و ئاوازی جیاوازەوە قسە لەسەر دۆزی کورد دەکەن، بەبێ ئەوەی پرۆژەیەکی هاوبەش کۆیان بکاتەوە، لە ساتەوەختی بڕیارە چارەنووسسازەکانیشدا بەسەر فراکسیۆن و لایەنە جیاوازەکانی عێراقدا دابەش دەبن. ستراتیجەکە ئێستا ستراتیجی بزنس و پۆست و هەژموونی سیاسییە، ئەو ململانێ ئەمەی هێناوە ئاراوە کە ململانێکە ببێت بەوە، بۆیە لە دەرەنجامە حەتمەن یانی ئەوەی کە زەرەرەکا پرسە قەومیەکەی ئێمە زەرەرەکا، کورد زەرەرەکا، خەڵک بە شێوەی گشتی زەرەرەکا. ناکۆکیەکانی نێوان یەکێتی و پارتی دەرەنجامەکەی لاوازبوونی هەڵوێستی سیاسی کوردی لێکەوتووەتەوە، ئێستا نە لە بەغدا نە لە نێو حکوومەتی خۆجێی کەرکووکدا دەتوانرێ کێشە هەڵواسراوەکان چارەسەر بکرێت. کورد باڵاترین دەسەڵات بوو لە دوای پرۆسەی ڕووخانی ڕژێم. هەموو دەسەڵاتەکانی کەرکووک بەدەست کوردەوە بوو. بەڵام بۆ کوێ ڕۆشت ئەو دەسەڵاتە؟ لە ئەنجامی ململانێی خۆیان و لە ئەنجامی نەزانینی با بڵێین ڕێکارەکان، کشانەوەیەکی گەورەمان کردووە بەدواوە، ڕەنگە چەندین ساڵی تر بتوانین هەنگاو بنێین ئینجا بگەین بە قۆناغی 2017. هەڵبژاردن پاش هەڵبژاردن رێژەی بەشداریکردنی کورد کەمتر دەبێتەوە، ئەمە بەشێکی ئەو راستیە دەسەلمێنێت کە دەنگدەری کورد بڕوای بەو بەڵێنانە نییە کە لایەنە سیاسیە کوردیەکان لە کاتی هەڵبژاردندا بانگەشەی بۆ دەکەن سەبارەت بە یەکلاکردنەوەی پرسی ئەم ناوچانە و مادەی 140. هونەر ئەحمەد، دەنگی ئەمریکا، کەرکوک.